بەڵێ لە ڕاستیەکەیا لەگەڵ هاوڕێکانم هاوڕێ شێوەکارەکانم و ئەوانەی لە ژنۆلۆژین هاوڕێ زیلانم ئەبینی و سەلاممان لە یەکە کرد بەڵام زۆرترین بەرکەوتنم لەگەڵیا لە پێشانگای خۆبوون بوو کە ژنۆلۆژی ڕێکی خستبوو دانیشتنێکیان لە دوای پێشانگاکە دروست کرد بۆ گفتوگۆکردن منیش لە ناو ئەو گفتوگۆیا بووم ئەوەی هەڤاڵ زیلان من سەرنجم لێیا بوو کە ئەیکرد بەڕاستی خەمی ژنی بوو خەمی ئەوەی بوو ژنی کورد چۆن پێگەی هەبێت لە هونەرا لە سیاسەتا لەوەی کە چۆن ژنی کورد پێ بگەیەنرێ ڕاستیەکەی من هەر لە ئیتاری هونەرا لەو مەجالەیا قسەمانە کرد و دەربارەی پێشانگای خود و خۆبوون و ئەوانە ئەخیر کۆتا جاریشم کە خۆزگە نەمبینیایە ڕۆژێک پێش شەهید بوونی بوو خۆم پێشانگایەکم هەبوو لە ئیفتیتاحەکەیا هات بۆ ئەوێ دایم ئەو هەستەتە کرد کە هەڤاڵ زیلان گرنگ نییە ئەو کەسانەی دەوروبەری ئەو ژنانە ئایا ئینتیمای حیزبیان هەیە ئینتیمای حیزبیان نییە سەر بە چ ئایدۆلۆژیەکەن ئەو خۆشحاڵە بوو بەوەی کە ژنی کوردی ببینیایە کە بەهێزەوە وەستاوە و لە بونیادی ئەم وڵاتەیە جێ دەستی هەیە و شتێک ئەکا زەردەخەنەکانی ئەو کە من پێشانگاکەم کردبووەوە قسە یعنی هەر سیرکردنەکانی و زەردەخەنەکەی نییە بەبێ قسەکردن هەستمە کرد ئەڵێ لە پشتەوەم ئافەرین ئازایانە ژنانی کورد پێگەتان هەبێ شوێنتان هەبێ ڕۆڵتان هەبێ لە ناو ژیانە. من پێم وا هەیە ژنی کورد ئەبێ بگاتە ئەوەی کە باوەڕی بە تواناکانی خۆی هەبێ، باوەڕی بەوە هەبێ کە بەشێکی زۆر زۆر گرنگی هەڵکەوتەی ستراکچەری کۆمەڵایەتییە و هێزێکی زۆری هەیە و ئەبێ کارا بێ لە بونیادنانەوەی ژیانی سیاسی و کۆمەڵایەتی و ڕۆشنبیری و سەقافی و پێگەی خۆی هەبێ. بەڕاستی فریشتەیەک تیرۆر کرا، بیرمەندێک خاتوونێکی زۆر زۆر بەتوانا و لێهاتوو ئێمە لە دەستمان ناوە. من سەرەتا ڕەنگە سەرەتایەکی زۆر سادە بوو کاتێک کە بانگێش کرام بۆی کە ئێمە بتوانین کارێکی هونەری بکەین چکە ئێمە لە کۆتا جارا ئێمە کارەکان زیاترەوە بۆ کە بتوانین لە بازنەی هونەریدا بتوانین خزمەتی ژن بکەین بۆی بتوانین ئێمە چۆن لە ڕووی هونەرەوە بتوانین خزمەتی ژنان بکەین و بۆ خودناسینی خۆشمان بۆ بەڕاستی بەڕاستی و زۆر زۆر ئافرەتێکی لێهاتوو زۆر نەرمونیان زۆر دڵسۆزانە زۆر بێ ماندوو یانی ماندوو نەناسانە هەوڵی یاوە هەموو هەفتەیەک ئێمە کۆبوونەوەمان هەبوو لەسەر ئەو بیرکردنەوە لەسەر ئەو بابەتانە ئێمە سیمینار کرا بە شەوان دیسان و جارێکی تر دانیشتن کراوەتەوە قسە کراوە لەسەر وردترین با بڵێین بەشی ئەو کارەکە ئێمە بتوانین بیکەین بەیەکەوە هیچ کاتێک من نەمبینیوە تووڕە بوونێک کەڵچوونێک شتێکی جیاواز بەدەر لەوەی کە و توانی بێتی خزمەت بکە چۆن بتوانێت ئەو شتە پێش بخات چۆن بە جوانی سیر بکرێت چۆن ئەمە بە پێکەوە بوونمان بتوانین جوانترین باشترین کاری هونەری بکەین بەداخەوە ینی کە فرسەت زۆر زۆر بوو کە ئێمە لە بەرنامەمانە هەبوو کە کاری باشتر و ئیشی زیاتر بکەین بەڕاستی ئەو ینی هەڤاڵ زیلان ئەوەی جوان بوو هیچ جیاوازێکی نابینی ناو هیچ ژنێکە ئەوەی کێکە کە ینی لە کێکە لە خاڵە جوانەکانی ئەو کە بێ جیاوازی خزمەتی ژنی کردو بێ جیاوازی ئەوەی ویستوە کە بتوانێت با بڵێین هونەرمەندێک لەگەڵ ناهونەرمەندێکە لەگەڵ ئافرەتێکی ئاسایە بتوانێت پێکەوە کۆیان کاتەوە شتێکی تازە دروست کاتەوە ئەمەش هەر بۆ با بڵین بەرفراوان بوون و دەرخستنی تواناکانی ژنان بووە. ئەنی ڕاستە ئەو لە کتێبخانەیەکەوە دەستی پێکردووە بۆ بۆ کاری هونەری بۆ چەندین شتیکە کە لە بەرنمەیە بوو لە پلانە بووە کە بتوانین ئیشکەین دوا جاریش کە ئێمە کۆبووینەوە لەم ئەخیرانەیە کە بتوانین پرۆژەیەکی نوێمان هەبێ بە ناوی گروپی خۆبوونەوە چونکە ئێمە گروپی خۆبوونمان دروست کرد لە دوای ئەو کارە هونەریەوە هەر سەرەتای دەستپێکی ئەو کارە هونەریەش بە ناوی گروپی خۆبوونەوە دەستی پێکرد کە ئەمەش نەبوو ئەوە نعنی بۆ ئەوە بوو کە جارێک ئێمە بتوانین یەک هەر پێشانگایەک یا کارێکی نمایشێکی هونەری نەبێت و لە یا بۆسێ بەڵکو بتوانرێت زۆرترین هونەرمەند و زۆرترین کار و پرۆژە جارێکە بێتەوە بە ناوی گروپی خۆبوونەوە ئیشی پێ بکرێ. بەڵام من دڵنیا نەکەمەوە وان ئەگەر مۆمێکیان کوژانبێتەوە چرایەکی کە و ئاگرێکی گەورە بەڕێوە بێت چونکە ئەوە ئێمە تەواوکەری ڕێڕەوەکەی هەڤاڵ زیلانە بین ئێمە ناوەستین لەو شتە ئەبێ ئەو ئێمە و مەسجە بگەێنین کە ئێمە ئەگەر هەڤاڵ زیلانێک لە دەستدا بوو ملیۆنی هەڤاڵ زیلان جارێکی کە دروست دەبێتەوە هەر ئێستا لەمە لە بەرنامانەکەمە بتوانین شتێ بکەین هەر مەسجێک بنێرین بە ناوی هەڤاڵ زیلانەوە یان ئێمە لێرەوە بتوانین. مەسجێک بنێرین وەکو جوابێک بۆ بۆوانی کە بەڕاستی تیرۆریان کردووە کە ئەو زیندووە و خەڵکی کەی لە پشتەوەیە و ئێمە ناوەستین وەستانی ئێمەش بەوە نیە ئێمە لە کاری هونەرییا بێ لە هەر خزمەتێکی ژنانە بێ لە ڕێی گروپەکەی خۆمانەوە کۆ ئەبینەوە جارێکی کە جێگەی ئەو ناکوژێتەوە لەبەرئەوە ئێمە بەردەوام بین لە کار و چالاکیەکانمان و هەوڵیشەین ئەو مەسجە تەواو بکەین.